هاوڵاتیان و هەمیشە پێویستە سەقامگیری بەرپا بکەین و هەروها پێویستە هاوکاری لە منیانماندا هەبێ بۆ ئەوەی پارێزگاری لە سامانەکانی عراق بکەین و هەروها بە شێوەیەکی دادپەروەرانە سامان و هەروها دارای عراقدا بەش بکەین، نابێ بە هیچ شێوەیەک جیاوازی هەبێک لە نێوان هاوڵاتیەکی کورد، هاوڵاتیەکی شەبەک، هاوڵاتیەک لەسەر بنەمای مەذهب یاخود بنەمای نەتەوە. پێویستە ئێمە وەکو بەرپرسانی عراق بە شێوەیەکی یەکسان مامەڵە بکەین لەگەڵ هاوڵاتیان، بەتایبەتیش ئەو کەسانەی کە پیاوانی ئەمن و ئاسایشن، ئەوانەی سەر بە دەستگا ئەمنیەکانن، پێویستە یەکسان مامەڵە لەگەڵ هاوڵاتیان بکەن. نابێت بە هیچ شێوەیەک جیاوازی بکرێ لە نێوان نەتەوەکاندا. بینیتان دەسەڵاتی پێشووی عراق، ڕژێمی پێشووی عراق کاتێک جیاوازی دەکرد لە نێوان هاوڵاتیان، چکارە ساتێک ڕوویدا لە عراق؟ باز بۆ خوا ئەمڕۆ عراقێکی یەکگرتوو هەیە، عراقێک هەیە کە فیدرالیە. بە شێوەیەک ئێمە دەبێ مامەڵە بکەین کە هەموویان هاوڵاتین، دەبێت لەسەر بنەمای هاوڵاتی بوون ئێمە کار بکەین. نابێ بە هیچ شێوەیەک جیاوازی بکەین لە نێوان هاوڵاتیاندا. دەبێت کار بکەین لە پێناو نێشتنی جیاوازی، لە پێناو یەکسانکردنی مافەکان لە نێوان هاوڵاتیان. من پێش چەند ڕۆژێک فەرمانێکی دیوانیم دەرکرد بۆ ئەوەی چەند بەڕێوبەرایەتیەک پێک بێنرێ تایبەت بە فرۆکەخانەکان و لە نێویشاندا فرۆکەخانەی هەولێر و سلێمانی. دەزانن لە چ بارودۆخێکدا ئەو دوو فرۆکەخانەیە داخرا، مەبەسم داخستن، داخستنی هەمووی نیە بەڵکو داخستنی گەشتە نێودەوڵەتیەکانە، چونکو ئێمە پێمان وایە بە هەموو شێوەیەک فرۆکەخانەکان دەسەڵاتی فرۆکەوانی نێودەوڵەتی، دەسەڵاتی حکوومەتی ئیتیحادیە، دەسەڵاتی حکوومەتی ناوەندی عراقە. بۆیە ئێمە ئەو بە شێوەیەک گەشتە نێودەوڵەتەکانمان داخست. ئێستا هەرێمی کوردستان، برایانمان لە هەرێمی کوردستان بە پیر داواکانمانەوە هاتوون و ئێمە دووبارە گەشتە نێودەوڵەتیەکان دەست پێدەکەینەوە. ئەمە لە پێناو ئاسانکاری بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئێمە پێشتریش چەند پرسێکی مرۆییمان کردبووە دەرەوەی ئەو فەرمانەی کە هەبوو بۆ داخستنی گەشتە نێودەوڵەتیەکان، بەڵام سوپاس بۆ خوا ئەمڕۆ ئێمە بە هەموو شێوەیەک لە ماوەی یەک هەفتەدا، من ماوەی یەک هەفتەم دیاری کردووە بۆ ئەوەی کە هەموو پرسەکان تەواو بێت، و هەروەها لە ماوەی دوو ڕۆژیشدا پرسەکان لە نێوان بەڕێوبەرایەتی پاسپۆرت، هەروەها پرسی پشکنینی پاسپۆرتەکان لە نێوان هەولێر و لە نێوان بەغدا پێویستە ئەوان چارەسەر دۆزنەوە بۆ ئەم پرسە. هەروها پێویستە لە نێو ترانزیتی نێودەوڵەتی فرۆکەخانەکاندا دەسەڵاتی حکوومەتی ناوەندی هەبێت. پێویستە حکوومەتی ناوەندی و هەرێمی کوردستانیش بە هەمان شێوە هەماهەنگیان هەبێت لە فرۆکەخانەکاندا. ئێمە زۆر گرنگە بۆمان کە خزمەت بکەین بە هاوڵاتیانی هەرێمی کوردستان، وەک ئەوەی بۆمان گرنگە کە خزمەت بکەین بە خەڵکی بەسرە، خەڵکی زیقار. ئێمە هاوڵاتیانی هەرێمی کوردستان هەمان ئەو سنگ و قورساییان هەیە کە هاوڵاتیانی دیکەی پارێزگەکانی عراق هەیانە. من پێم وایە کە ئەو کەسەی کە سەربازیە لە بەرامبەر مندا، کەسێک کە سەرباز بێت پێویستە ئەرکی خۆی جێبەجێ بکا. بەپێی جێبەجێکردنی ئەرکی خۆشی ئێمە ڕێزی لێدەگرین. ئەگەر بێت و کەسێک سەرباز بێت یاخود لە دامەزراوەی سەربازی عراقیدا کار بکات و ئەرکی خۆی جێبەجێ نەکات، ئێوە دامەزراوەی سەربازیتان هەیە، پێویستە لێپرسینەوەی لەگەڵ بکەن. پێویستە ئەو ڕێڕەوەی کە لەسەری لادراوە پێویستە بهێنەوە سەر ڕێڕەوی ڕاست. ئێمە پێمان وایە کە پیاوی ئەمن و ئاسایش بە تایبەتی کەسی سەربازی پێویستە یاسا جێبەجێ بکات. ناکرێت جێبەجێکردنی یاسا لەسەر حسابی ئەوە بێت کە هاوڵاتیان داپلۆسیاندنیان لە بەرامبەردا بکرێت. ئێوە دەزانن ڕژێمی پێشوو ئەمەی کرد. ئێوە ئەرکی خۆتان دەزانن، ئەرکی ئێمەش دەزانن وەکو حکوومەت. ئەرکی هەردوولامان لەوە دایەک دەگرێتەوە کە پێویستە لە خزمەتی هاوڵاتیان بین، نەک لە سەرکوتکردنی هاوڵاتیان. ئێمە بەڵێ ئەرکی ئێمە ئەوەیە کە یاسا بەرقەرار بکەین، بەڵام یاسا پێمان دەڵێ کەسی باش، کەسی کە یاسا ڕەچاو دەکات، پێویستە ئێمە ڕێزی لێ بگرین. بەڵام کەسێکیش کە ڕێز لە یاسا نەگری، ئێمە پێویستە ڕێی پێچینەوەی لێ بکەین. ئێمە زۆر زۆر سوپاستان دەکەین، هیوادارین ئەو کردنەوەی گەشتە نێودەوڵەتیەکان ببێتە هۆی ئەوەی وەکو دیارییەک پێش جەژی نەورۆز تەمەشا بکرین لەلایەن گەلی کوردستان.
کوردستان به همان شێوە من دڵنیاین دەدەمێ کە دیاریشی دیکەشمان دەبێ ئەویش پرسی پێدانی موچەی فەرمانبەرانە ئێمە پێش جەژنی نەورۆز موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دەنێرین بۆ ئەوەی جەژنی نەورۆز بێتە جەژنی ئاشتی جەژنی سەربەرزی جەژنی سەربڵندی بۆ هەموو عێراقیەکان وەک دەزانم پرۆسەی پشکنینی سیستەمی موچە ماوەی پێدەچێت بەڵام ئێمە پێویستە ئەوە گرنتی بکەین کە دەبێت موچە بگاتە هەموو هاوڵاتیان ئێمە نامانوێت بە پشکنینی موچە بە هیچ شێوەیەک بێتە هۆی بێزارکردنی هاوڵاتیان ئێمە دەمانوێت ئەو پارەی کە پارەی حکومەتی عێراقا بگاتە شوێنی خۆی بۆیە ئێمە هەموو ئەو پارەیە کە هی کارمەندانی هەرێمی کوردستان ئەو کەسانن کە مۆزەفن لە هەرێمی کوردستان ئێمە پارەکەیان بۆ سەرف دەکەین و من متمانم بە ئێوە هەیە وەک سەرفکردە سەربازیەکانی ئەم وڵاتە بۆ ئەوەی کە ئێوە دەتوانن پارێزگاری لە گەلی عراق بکەن ئەوە بزانن هاوڕێیان بزانن فرۆکەخانە نێودەوڵەتیەکان وەکو ڕوخساری دەوڵەت وایە هەر کەسێک بێتە دەوڵەتێکەوە بە فرۆکەخانەکاندادێ پێویستە ئێوە ئەوە بزان کە ئەو فرۆکەخانەیە کاتێک ئێوە تێیدا کار دەکەن پێویستە بە شێوەیەک کار بکەن کە خەڵک دید و ڕوانینێکی خراپی نەبێت لەسەر عێراق بۆیە پێم وایە و داواشتان لێ دەکەم تکایە تکایە لە ئاستی عێراق دابن لە ئاستی ئەو مێژووە دێری نەبن کە مێژووی پێنج بۆ حەوت هەزار ساڵ پێش زاینی عێراقا مێژوویەکی زۆر دێرون دەوڵەمەندمان هەیە پێویستە ئاستی ئاکار و ئەخلاقی ئێوە بەقەت ئەو مێژووە بێکە لە عێراقدا هەیە بۆیە من دووبارەی دەکەمەوە کە دەرگای گەشتە نێودەوڵەتیەکان لە هەردوو فرۆکەخانەی هەرێمی کوردستان کە فرۆکەخانەی هەولێر و سلێمانیە پێویستە بکرێتەوە ئەوەش بە هەماهەنگی نێوان هەرێمی کوردستان و عراق ئێمە وەکو عراق دەبێ پێتان بڵێم ئێمە بێت شێوەیەک نابێن منبلانی بکەین لەگەڵ هەرێمی کوردستان من وەکو سەرۆکی وەزیرانی عراق ئەرچی منە کە خزمەتی خەڵکی کوردستان بکەم وەک چۆن ئەرچی منە خزمەتی کەسێکی عەرەب بکەم وەک چۆن ئەرچی منە کە خزمەتی کەسێکی شەبەک یا تورکمان یا کەسێکی دیکە بکەم من ئەوەتان پێدەڵێم کە خودای گەورەش ئەو بەرپرسیارێتی خستۆتە سەرشانی ئێوە ئێمە بە هیچ شێوەیەک ئاسمان بەرزتر نییە لە خەڵکی دیکە دەبێت ئەوە باش بزانین بە هیچ شێوەیەک دروست نەکراین بۆ ئەوەی ناز و فیس بەسەر خەڵک دابکەین پێویستە ئێمە لە ئاستی بەرپرسیارەتی خۆماندا ڕەفتار بکەین ئەگەر بێت و ئەومان کرد ئەوەی مە سەربەرز دەبین ئەگەر واژ نەبێت ئەوە ئێمە لە کۆتاییدا سەرشۆر دەبین بۆیە من پێتان دەڵێم لە ڕووی ڕێخستنی فرۆکەخانەکەەوە من پێتان دەڵێم لەو پەڕی پابەند بوون دابن لە فرۆکەخانەکان دەمداوەتان لێ دەکەم بە هەموو شێوەیەک ئێوە پابند بن بە ئەو ڕێکارانەی کە لە فرۆکەخانەکان دەگیرێتە بەر بە هیچ شێوەیەک ڕێگە مەدەن بە شتێکی بچووک چونکو پێتان دەڵم هەموو شتێکی بچووک لە کۆتاییدا گەورە دەبێت دەبێت بە دیاریدا هەموو کێشەیەک کە بوو بە دیاریدا ناکرێت کۆنترۆل بکرێت بۆیە پێویستە ئێمە ئەو پرسانەی کە حاڵەتن کۆنتترۆلیان بکەین بۆ ئەوی نەبێ بە دیاریدا لە کۆتاییدا و نەبێ بە کێشەی گەورە بۆ ئێمە بۆیە من داواتان لێ دەکەم کە ڕێکارەکانی پاراستن و هەروە ڕێخستنی فرۆکەخانەکان بەو پەڕی وریاییەوە جێبەجێ بکەن ئەمڕۆ عراق لە کۆناغێکی ڕاگوزەردایە ئێمە سەرکەوتنمان بەسەر داعشدا بەدەست هێناوە ئێمە و ئێوەش هەمووتان هەمووشمان بەشدار بووین لە شکاندنی تیرۆری داعشدا ئێوە هەمووتان بەشدار بوون زۆر کەس پرسی ئەوان باز دەکرد کە تیرۆر لە عراقدا بیست بۆ سی ساڵ دەمێنێتەوە بەڵام بە هەوڵ و تێکۆشانی هەمومان توانیمان تیرۆر لە عراق بڕوخێنین ئێمە نەک تەنها داعشمان ڕوخان بەڵکو وڵاتەکەیمان لەناو بن وڵاتێکی جواکەوتویان هەبوو وڵاتێکی خراپیان هەبوو لە عێراقدا هەر کاتێک ئێمە کە توانیماندا عراق داعش لەناو بین ببینن چۆن لە هەموو لایەکی جیان داعش لاواز بوو چۆن توانیمان ئێمە ئەو پەرچووە ئەو موعجزەیە بخولقێنین بە هەمان شێوە دەتوانین موعجزە واتە پەرچوویشی دیکەش بخولقێنین کە ئەویش بریتێلەوەی کە خۆش گوزەرانی بوو هاوڵاتیانی عراق بڕەخسێنین بەبێ جیاوازی
بری کوتنی همولاک به هما هنجی همولاک اما گر هما هنگ بین لانیوان خومن او دکری بگیم به آماده کنمان من آگادارم کمینتی آبوری لحریمی کردستان هیا لعراق هیا بلام ایم دکری به هما هنجی و با هاوکاری کدو دکری بسر او دا سر کوین اگر بیتو ایم او هما هنجی او هاوکاری کردنا آلو گرکراوی نیوان من هبید او دکری ایم ولاتیشی سر کوتو ولاتیشی بوجاو من لروی كل من يحتاج فرص عمل أبوري وهابت أجر أو مانكر دبين العراق دبيت تسولاتي شي قشا كردو دبيت تسولاتي شي بيشكو تولا روي أبوري ودبين تسالاتي أبوري كان تون زياد دكا دبين هتا تأستيك كومبانيا كان دين العراق دبين هتا تأستيك عراق دبيت جنجيشي قنجاو بو برهنانو بو قشا كردني أبوري إما دبيت زخد لسر أوب كينو كبواري أسا ايشو امن هاو تريب لغل بواري داراي برسي ابوري هميشه پشت با برقرار بوني امن و اسايش دبسته وك دوت لي سرمايات السنوك ناكري سرمايه لشوينك دابك امن و اسايش تدان بم من داو كارم لا ايوا هتا روجي بينشما ان شاء الله الخميس او بري هتا روجي جمعه بوتان هي پیوسته همو رکار کن جبهه کن روزی پنج شماش من پیتان را دگنم که هر دو فروک خانه هولی روسلمانی دکریت و هاولاتیانی هرمی کردستان دتوانن با عرضی خوان هاتو چوب کن او مافی خوشیانه او چاکو پیاتی یمنیه همو هاولات یک مافی خویتی با عرضی خوی هاتو چوب که سپاس بو ایوا سپاس بو خوای گورو مهربانو بخیر به همو لک اولا شاکرین برسر و وزیران زور سپاس دکیم بو ام سباشانی که کرده دو او دیاری که داوتان با حریمی کردستان او دیاری که او داوتان وکو شاهد یک بو میجو هند یک از ویستیان لعراق دا قیران یک دنیوان حریم و لنیوان بغداد دروست کن بلام تو او نویست بلکو تا هاو کاری و همه هنجی نیوان هولی رو بغداد استا نکم بو بلکو زیادیش بو استا پیتان دلم همه هنجی دزگای هواگری نیوان هولیرو لنیوان بغداد زور بوا استا ایما امرو لهولیرو زیاتر لپینصد چکداری پیشوی دع اشمان ورگرتوا هاوریان ما لهرمی کردستان بهمو شیوک هاوکار بون ایما لیرشو با هاوریمان کریم سنجاری دلین زور سپاسی لیدکین زور سپاسی لیدکین لکاتیک دا که کسانیک هاوسو کوتی تاکه کسیان انجام داو دشبا هاولاتیانی ناوراستو باشوری عراق پیوستلی پرسینیوان لبران برداب کرد با تایبتیوی کوتایی لم دوائی رودا که ما مستعد چیزان که برایم بر هاولاتی شعرف انجام میده. برز دولتی سرو وزیران، برز حیدر عبادی، برای برزم، برز قاسم عرجی وزیر ناوخوی عراق، هاوریان برپستانی عراق. کات تان باش. اوم رگا پی بدن که بتوانم اسلاوی سرو وزیرانی هرمی کردستان و هروها سروچی وزیرانی هرمی کردستان و هروها وزیرکانی هرمی کردستان بگینم با سرو وزیرانی عراق و هروها اوانی لیر آمدن من لیر و هیوای او دخوازم همو چشکان بشیوی گفتو موتار سر بکرین بشیوی که همو من پابند بین به دستوری عراق ام کبونوی ایما بریتیه لبر همو درنجامی او همه هنجی کلنیوان ایو وک سرو وزیرانی عراق و هروها برزنی چیزوان بازانی سرو وزیرانی هریم کردستان هبو همو من دل خوشیم باوی که لمکو بونوی بسر کوتوی دین درو که تگلن ایو بریاری کرنوی فروکخانی هولی رو سلیمانی دراو پیشموی که اما دبونی او برپرسو افسرانی که او برپرسو سر زنی که للان ایو بانک راون بو ایره آماده بونیان دکری ببیت بلگیگ بو اوی که همو او داوکاریانی که تو کردو تا جه بجه دکریم ایما پی منوی که کرنوی فروک خانکان لحرمی کردوستان هنگاوی که بو راست کرنوی او بار لاسنگی که لنیوان هولی رو بغداد دروز بوا ایما دمانوی دلنیایی بدین ایو وکو سر وزیدان عراق که هاو ما هنجیو هر وها هاوکاری لنیوان هر دو وزارتی ناو خوی هولیر و بغداد زور زور باشه همه هنجیشی تواو من هیل همو آستکان لهمو بوارکان همو چشک اگر هبید ایمه دکره که
بە تەلەفۆنیش بێ چارەسەری بکەین. بۆی ئێمە دڵنیای دەدەین بە ئێوە کە ئەو جۆرە هەماهەنگیەی کە ئێوە دەتانوێ هەمانە لە نێوان هەردوو وەزارەتەکە بات وەزارەتی ناوخۆ وەزارەتی ناوخۆی هەرمی کوردستان و وەزارەتی ناوخۆی بەفتا. بۆیە زۆر سوپاسان دەکەین بۆ ئەو پێشوازی برایانە و ئەو دیارەی کە داوتە بێ ئێمە بە بۆنەی نەورۆزەوە. زۆر سوپاس بۆ ئێوە. من سوپاس بۆ هەماهەنگی و هاوکاری ئێوە. من سوپاسی حکوومەتی هەرێمی کوردستانیش دەکەم بۆ ئەوەی کە هاوکاری کە کردوێتی. من ئەوەشتان پێدەڵم کە پەیوەندی نێوان ئێمە و بەڕێز نێچیروان بارزانی زۆر زیاتر لەوەی کە لە ڕاگەیاندندا بازرکرێ. چەند دیدارێکمان ئەنجام داوە کە لە ڕاگەیاندنەکاندا باز نەکراوە. من زۆر زۆر سوپاسان دەکەم. من نامەوێت بە هیچ شێوەیەک هیچ فەرمانبەرێکی هەرێمی کوردستان موچەکەی دوا بکەوێت. پێویستە هەموو موچە و هەموو ئەرک و مافەکانیان بە زیادەوە وەربگرن. ئێمە چاوەڕوانی ئەوەشین کە پەیوەندی و هەروەها هەماهەنگی نێوان هەولێر و بەغدا زیاتر بێ. ئێمە دڵنیاتان دەکەین وەکو حکوومەتی عێراق کە سەردەمی داپلۆساندنی خەڵک و هەروەها سەردەمی سەرکوتکردنی خەڵک لە عێراقدا کۆتایی پێهاتووە. لەگەڵ کۆتایی پێداهاتنی حکوومەتی عێراقی پێشووە تا ڕژێمی سەدام. پێم وایە کە ئەگەر بێت و ئێمە پێکەوە بژین عێراق بای هەمومان خێری تێدایە، ئەمڕۆ ئێوە دەگەڕێنەوە یان سبەی. ئەمڕۆ ئێوە میوانی ئێمەن وەکو شاندی هەرێمی کوردستان سبەی من دەمەوێت گوێم لەکردنەوەی فڕۆکەخانەکانی هەرێمی کوردستان بێت. ئێمە داوا دەکەین جەنابیشت سەردانی هەولێر بکەیت، نەک هەر هەولێر. دڵنیاتان دەکەم کە سەردانی سلێمانیش دەکەم. من بەتەنها سوپاسی تۆ ناکەم، بەڵکو سوپاسی بەڕێز ئەمیداری گشتی ئەنجومەنی وەزیران علی عەلاق هەروەها، بەڕێز برای بەڕێزم مستەفا کازمی، برای بەڕێزم فالح فەیاز، بەڕێز سکرتێری تاکە کەسی جەناب دەکەم. سوپاسی ئەوانە دەکەم بۆ ئەوەی کە توانیان کەم کێشەیە چارەسەر بکەم. زۆر زۆر سوپاسیان دەکەم. منیش زۆر سوپاسی برایانمان لە هەرێمی کوردستان دەکەم و هەروەها بەڕێز وەکیلی وەزیری ناوخۆ، هەروەها هەموو ئەوانەی لە هەردوو وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان و هەر وەزارەتی ناوخۆی عێراق کاریان کردووە. هیوادارین لە هاوکاریەک و بۆ هاوکارێکی دیکە بچین بۆ ئەوەی بەسەر ناخۆشیەکاندا سەرکەوین.